ناوم ئارام عەزیز عومەرە، دانیشتی هەولێرم. ئەو ئیشەیە کە ئێستا ئەمە دەیکەین لە ساڵی ١٧ەوە دەستمان بەو کارە کردیە، ئیشی لێ دەکەین. ئیشی ما زیاتر ئیشی سیاجە، سیاجی مەزرعەکان، سیاجی ئەو مەلاعیبانەی کە لە هەولێرە دروست دەکرێن، ئەو جێیانەی کە گەشتیارانەی کە سیاجی نشە بەچیان دەوێتن. ساڵی ١٧ کە بابم دەستی بەو ئیشەی کردیە، هەتا ٢٠٠٠ تیزارەتمان بە تێلی کردیە. تێلمان هینا لە دەرەوەی وڵات لێرە فرۆشتیتمان. ئێستا کە لە ٢٠٠٠ەوە هەتا ٢٠١٨ ئێستا کە تێیدا دەژین، زیاتر بەخۆمان مەعمەلمان هینا و فەرەمان بە ئیشەکەیدا و هەتا ئێستاکەش بەردەوامین. ئەو تێلانەی کە ئەمە بەکاری دێنین لێرانە، تێلەکان زیاتر تورکینە، لە تورکیای ڕادێن، و نەوعیەتی زۆر هەیە. تورکی هەیە، ئێرانی هەیە، تورکیەکانیش نەوعیەتیان زۆرە. گەلڤەنایزیان هەیە، مەسەڵەن تێلمان هەیە بە چەند ساڵ گەلڤەنایزنا تێک ناچی گەلڤەنایزەکەی، تێلشمان هەیە بە مودەتی کەم گەلڤەنایزەکەی تێدەگرتی. بەس کڕینی موادەکەی ما بە جێرەی دری خۆمان ناکرین، بە جێرەی دری مشتەری دەکڕین. تێل کە دەینی عێراق ئەو تێلە لە حدودی فەحز دەکرێ بە نەوعیەتێکی باش، شاهادە منشا، ئێجیس، ئەو شتانەی هەموو لۆ دەکرێ، ئەو دەداخیری وڵات دەبیتن. یعنی ئەتوو بە خۆت برێ یان نەرەی نەوعیەتێکی باش دەبی داخل بیتن. بەس ئەو تێلەی کە لە جنوب ڕادێتن، تێلەکان نەوعیەتیان دەگۆڕێ. ١٨ ساڵە مەعمەلمان هەیە. یەکەم جار ئەو مەعمەلەیە کە ئەو برادەرە لەسەر ئیش دەکاتن، ئەو مەعمەلە بوو. پاشان فەرەمان بە مەعمەلەکەیدا، ئێستا زیاتر لە ١٤ مەعمەلمان هەیە ڕۆژانە ئیش دەکاتن. ئیشی مەش مۆسیمیە، لە مانگی ٣ دەست پێ دەکە هەتا مانگی ٨. ئەو کەسانەی کە لە گەرم ئیش دەکەن، لە لای من ئیش دەکەن، ئەوانە کەسە نزیکانی خۆمن، زۆر لێیان ڕازیمە و ئەوانە فەوق تەخەسوس شارەزا بووینە لە ئیشەکەی. پاش ئەوانەی کە ئەو مەعمەلانەمان هینا کە ئیشی لەسەر دەکەین ڕۆژانە، هەتوانیمان مەعمەلی درچیش بینین، تێلی درکاوی پێدرێن. بەخۆمان هینامان لە ساڵی ٢٠١٢ زۆر زۆر بەباشی نەوعیەتی دروست دەکەین. هەموو نەوعیەتەکانمان هەیە. ئەمە داوا لە کارین لە حکومەتی خۆمان، چۆن ئەمە بە خەڵکەکەی وی ماندی بووین و ئیشەشی باشمان لۆ خەڵکەی وی کردی و کە نەوعیەتێکی باشمان دایتە خەڵکەی وی، با ئەویش بڕێک بەمەوە ماندی بیت و یارمەتیمان بدا لۆ خاتی وەی ئەمە ئیستیفادە بکەین و ئەوانیش ئیستیفادە بکەن.